وەفدێکی وڵاتانی ئەڵمانیا و نەمسا و ئەمریکا سەردانی دەستگای ستاندەریان کرد بە مەبەستی ئاگداربوونی زیاتر لە دۆخی کوردستان وەفدێک کە پێکهاتبوون لە گروپێک توێژەر و پارێزەر و چالاکوان کە لە وڵاتانی ئەڵمانیا و نەمسا و ئەمریکا هاتبوون سەردانی دەستگای ستاندەریان لە هەولێر کرد وەفدی میوان گرنگیان بە پرسەکانی ڕەوشی سیاسی و پرسی ئازادی ڕادەربڕین و بەشداری سیاسیان دەدا لە لای خۆیەوە مەسعود عەبدولخالق بە ناوی دەستگای ستاندەر بەخێرهاتنی وەفدی میوانی کرد دۆخی کوردستانی لە بوارە هەمەلایەنەکانشی کردەوە تیمێکی بۆردی یاسایی ستاندەریش دۆسیەی چالاکوان و ڕۆژنامە نووسە سزادراوەکانی بادینانیان بۆ وەفدی میوان ڕوون کردەوە جێی باسە گروپەکە بە گرنگیەوە سەیری کارەکانی دەستگای ستاندەریان کرد و بەشێکیان بڕیاریاندا لە نووسینەکانیان لە هەڵسەنگاندنی گەشتەکەیان بۆ بۆچوونەکانی دەستگای ستاندەر بگەڕێت